تورکیا هێزی زیاتر ڕەوانەی پارێزگای ئیدلیبی سووریا دەکات. لە ئەمریکاش دەنگەکانی دژ بە ڕووسیا لە سووریا زیاتر دەبێت و کۆنگرێسمانێک داوا دەکات کۆمەڵگەی نێودەوڵەتی ڕووسیا لە سووریا دەربکات. هێزەکانی کۆماندۆ کە لە یەکە جۆراوجۆرەکانی تورکیاوە ڕەوانەی شارۆچکەی ڕێحانڵی سەر بە پارێزگای هاتای کراون، دواتر بە زرێپۆش بەرەو یەکەکانی سەر سنوور بەڕێکەوتن. لەلایەکی دیکەشەوە بەپێی زانیاری سەرچاوەکانی هەواڵی تورکیا، ئەو سەکۆ و مووشەکیانەی لەلایەن سوپای تورکیاوە ڕەوانە کرابوو لەسەر سنوور جێگیر کران. لای خۆیەوە خوڵوسی ئاکار وەزیری بەرگری تورکیا ڕایگەیاند، لە ئیدلب لە بەرامبەر ئەوانەی پابەندی ئاگربەست نابن بە ڕادیکاڵەکانیشەوە هێز بەکاردەهێنرێت و هەموو ڕێکارێک دەگیرێتە بەر و دەست بەسەر گۆڕەپانەکەدا دەگرین. لە پەڕاوێزی کۆبوونەوەی وەزیرانی بەرگری هاوپەیمانی باکووری ئەتڵەسی ناسراو بە ناتۆ، خولوسی ئاکار وەزیری بەرگری تورکیا ئاماژەی بەوەدا، سەبارەت بەو ناوچانەی لە ئیدلیب لەژێر دەسەڵاتی تورکیادان، لەگەڵ وەزیرانی بەرگری ناتۆ گفتوگۆمان کردووە و ئەوانیش هاوڕامان بوون. ئاکار بە ڕۆژنامەنووسانی ڕاگەیاند، پاش ئەنجامدانی دوایین کۆبوونەوەی ناتۆ سەبارەت بە ئیدلیب، تا ئێستا دۆخەکە بە شێوەیەکی خراپ بەرەو پێش چووە و بووەتە هۆی ئاوارەبوونی 4 ملیۆن هاوڵاتی کە تورکیا گەرەنتی مانەوەیانە لەو ناوچەیە. لای خۆیەوە جین شهین نوێنەری ویلایەتی هامپشەر لە ئەنجومەنی پیرانی ئەمریکا ڕایگەیاند، دەبێت کۆمەڵگای نێودەوڵەتی بۆ دەرکردنی ڕووسیا لە سووریا بکەوێتە خۆی. جین شهین وتیشی، پێشتر بەهۆی نزیکبوونەوەی تورکیا و ڕووسیا ژمارەیەک سیناتۆر بە خۆیشمەوە ناڕەزایەتیمان بەرامبەر تورکیا دەربڕیبوو، بەڵام ئێستا تورکیا بە شێوەیەکی ناڕاستەوخۆ بەهۆی ڕژێمەکەی ئەسەدەوە لە ئیدلیب ڕووبەڕووی ڕووسیا بووەتەوە. ئەو ئەندامەی ئەنجومەنی پیران ڕاشیگەیاند، دەبێت کۆمەڵگای نێودەوڵەتی داوا لە ڕووسیا بکات کردە ترسناکەکانی کوشتنی خەڵک و کوشتنی ژن و منداڵی بێگوناه و بۆردومانکردنی نەخۆشخانە و قوتابخانەکانی ئیدلب ڕابگرێت. دەبێت کۆمەڵگەی نێودەوڵەتی بۆ دەرکردنی ڕووسیا لە سووریا بکەوێتە خۆی. سێ مانگ دەبێت هێرش و پەلاماری ڕژێمی سووریا و ڕووسیا و گرووپە هاوپەیمانەکانیان بۆ سەر پارێزگای ئیدلیبی باکووری سووریا بەردەوامی هەیە. تورکیاش جگە لەوەی 12 خاڵی چاودێری لە ناوچەکە هەیە، لە دوای چەند هێرشێکی سووریاش بۆ سەر ئەو خاڵانە، تا دێت هێزی زیاتر ڕەوانەی ناوچەکە دەکات.